کاتێک وەرزشوانێک وەرزش دەکات لە وەرزی گەرمادا، بێگومان ئەو ڕێژە ئاوەی کە لە جەستەی لە دەستی دەدا بەراورد بە کەسێکی ئاسایی زیاترە. ئێمە ئەم تەوەرەمان تایبەت کردووە بەوەی کە چۆن یاریزانان لەم کاتانەدا سیستمی ژیانیان، خواردن و خواردنەوەیان بە شێوازێ ڕێک بخەن کە بتوانن قەرەبووی ئەو ئاوەی جەستەیان بکەن کە لە کاتی وەرزشکردن و ڕاهێناندا لە دەستی دەدەن، کاتەکانی گونجاوی وەرزشکردن و شوێنەکانی گونجاوی وەرزشکردن و ئەو وەرزشانەی کە لەگەڵ ئەم وەرزەدا دەگونجێ خۆیان لە چیدا دەبیننەوە. من گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ عەبدولعەزیم حەمە سەلیم ڕاهێنەری جەستەیی دەکەم کە ڕاستەوخۆ لەگەڵ ئێمەدایە. کاک عەبدولعەزیم، سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەی لە بەیانی باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری. دەستپێک دەمەوێت بزانم جەستەی وەرزشوانێک لە وەرزی هاویندا بەراورد بە وەرزەکانی دیکە چی گۆڕانکارییەکی بەسەردا دێت؟ بەڵێ، سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ ئەم دەرفەتە. لە وەرزی هاویندا مرۆڤ دیارە زیاتر پێویستی بە ئاو خواردنەوە هەیە بۆ ئەوەی قەرەبووی ئەو ئاوە بکاتەوە کە لە ڕێی ئارەقکردنەوە لێی کەم دەبێتەوە. پێویستە زیاتر ئاو بخواتەوە پێش وەرزشکردن، پێش دەستکردن بە وەرزش. ئینجا ئەگەر بکرێ لە شوێنێکا بێت، پارکێک بێت گونجاوترە و کاتەکەشی ئەگەر سەر لە بەیانیان بێت، ئەو کاتانەی کە پلەکانی گەرما زۆر بەرز نەبوونەتەوە. پاشان بەر لە وەرزشکردنەکە ئەکرێ سوود لەو میوانە وەربگرێ کە ئاوێکی زۆریان تێدایە کە خوا وای کردووە لەم وەرزانەیا ئەو میوانە زۆرن. هەر لە شووتیەوە هەر لە کاڵەکەوە. زۆر باشە کاک عەبدولعەزیم، دێمە سەر دانە بە دانەی میوەکان و کاتی گونجاو بۆ خواردنیان و چۆنێتی سوود بینین لێیان، بەڵام با دەستپێک لە ئاودا بمێنینەوە. ڕێژەی گونجاو بۆ وەرزشوانێک کاتێک بۆ منە کاتژمێرێک بۆ 2 کاتژمێر ڕاهێنان دەکا پێویستە چەندێک بێ؟ هەندێک جار دەبینین وەرزشوانان لە کاتی ڕاهێنانکردندا بە هیچ شێوەیەک ئاو ناخۆنەوە، ئەمە گونجاوە؟ کەی ئاو بخورێتەوە؟ وەکو وتم پێشوەخت ئەبێ ئیشمان لەسەرەوە کردبێ، ئەبێ شێوازی ژیانمان وا ڕێکخستبێ ئاو ڕاستەخۆ یاخود ئەو شتانەی کە ئاویان زیاتر تێدایە بەکار بێنین بخۆینەوە. ئەویش بەیانیان بەر لە دەست پێکردنی وەرزش ئەگەر بەیانیان بکرێ، مرۆڤ کە لە خەو هەڵەسێ ماوەیەکە گەدەی خاڵیە، بۆی گەدە و ڕیخۆڵەکانی چالاک بنەوە چاکترین شت ئاو خواردنەوەیە، چونکە ئاو بۆ هەڵمژینی ئەرکێکی قورس ناخاتە سەر ڕیخۆڵەکان، بە ئاسانی کاری خۆیان ئەکەن و ڕادێنەوە لەگەڵ ئەوەی کە هەر شتێکی کە وەرگرن. ئەمە ئەگەر وەرزشیش نەکەی هەر ئاو خواردنەوە پێویستە. ئینجا وەک وتمان پێش وەرزشەکە ئینسان ئاوی خواردوەتەوە بۆی خوێنی بڕێکی زیاتر ئاوی تێدا بێت و جەستەی بە مەعنا تەڕ بووبێتەوە، پاشان لە هەر گرفتێک کە ئەگەری هەیە بێتەڕێی ڕزگاری بێ. ئینجا لە کاتی وەرزشکردنا جۆری ئاو خواردنەوەکە ئەگۆڕێت، ئەکرێ کەم کەم یانی بەس بۆ دەم تەڕکردن بێ، بۆی نەک دانیشی لە کاتی هیلاکیەکە ئاوێکی زۆر بخۆیتەوە، ئەو کاتە گەدە ئامادە نیە بۆ وەرگرتنی ئاوەکە و لەوانەیە کاردانەوەی خراپی لێ بکەوێتەوە. ئەکرێ ئاو بخورێتەوە بەڵام بە شێوازی قومی بچووک و هەر بۆ دەم تەڕکردن بۆی وشکبوونەوەی دەم کەم کاتەوە. بەڵام. زۆر باشە. لە ئێستادا پلەکانی گەرما بە بەردەوامی ڕوو لە بەرزبوونەوە دەکەن، بە تایبەتی کاتەکانی نیوەڕوان واتە گەرمایەکی زۆر هەیە کاتێک تەنها هەر ڕێژ دەکەی ینی ئارەقێکی زۆرەکەیتەوە، بەڵام هەندێک جار وەرزشوانان تەبیعەتی وەرزشەکەیان شوێنی وەرزشەکان وا دەخوازێت لە کاتی نیوەڕواندا وەرزش ئەنجام بدەن لە دەرەوە لەبەر تیشکی خۆر و هەندێک جار دەزانین وەرزشوانان لە کاتی وەرزشکردنیشدا جلێکی گەرم لەبەر دەکەن، لێرەدا ئارەقێکی زۆر دەکەنەوە و ئاوێکی زۆر لە جەستەیان بە دەردەچێت یعنی دەردەچێت. ئەگەر بێت و تاویزی ئەو ئاوە نەکرێت چی بەسەر جەستەی وەرزشوانەکەدا دێت؟ بەڵێ، وەکو وتم تەبیعەتی هەندێ وەرزش وایە ڕاستە، بەڵام هەر کەسە و هەر وەرزشکارێ بێت تەبیعەتی جەستەی خۆی بناسێ تا چەندێ بەرگە ئەگرێ، کەمێک بەر لەو ئاستە یانی تا ئەو ئاستە نەڕوا ئەخیر بەرگەگرتنی. بۆ نموونە کەسێک لە ڕووی بەرزبوونەوەی لێدانەکانی دڵیەوە ئەگەر ئاساییە بۆی لێدانی دڵی تا 180 جار لە خولەکێکدا لێبدا، ئەم با نەگاتە ئەو ئاستەی ئەخیر تا 170، ئەو پەڕی 175، ئەویش لە کاتێکی وەک ماراسۆنێکا وەک شتێکی ئاوا، یانی شتێکی بهێڵێتەوە بۆ. بۆ زامنکردنی تەندروستی جەستەی. ئینجا پێویستیش ناکات جلی گەرم لەبەرکردن و ئەگەر کەسێ ئەیەوێ کێشی خۆی دابەزێنێ ئەوەی کە لە کاتی گەرمایە لە جەستە و لە ڕێی ئارەقکردنەوە ئەچێتە دەرەوە و ئاوی جەستەیە و هەنێ خوێ و نەک ئەو چەوریە بێ کە ئێمە وا ئەزانین. کەواتە پێویست ناکا ئەکە ئەسڵەن ئەکرێ جلێک بێت بەو شێوەیە گەرم نەبێت ئینجا هەر کەسە و جەستەی خۆی ئەناسێت چەنێ بەرگەی ئەو گەرمایە ئەگرێ ئەگەر ڕانەهاتبێ لەگەڵیا ئەبێ وریای خۆی بێ وەکو وتمان ئەشکرێ لەناو یانی لە ماوەی وەرشەکەیا کەم کەم دەمی تەڕکا بۆ ئەوەی بەرە بەرە تەعویزی ئەو ئاوە بکاتەوە کە لە جەستەی دەچێتە دەرێ. باشە کاک عەبدولعەزیم کاتێک کە تیشکی خۆر بە دەرەوەیە و کاتێک وەرزشوانان لە کاتەکانی بەیانیاندا بێ نیوەڕواندا بێ وەرزش دەکەن هەندێک جار باری دەرونیان تێک دەچێت ئەو واتە باری تەندروستیان بەگشتی تێک دەچێت و کاریگەر دەبن بەو تیشکی خۆرە ئەگەر بێت و هۆڵەکان هەڵبژێردرێت بۆ کاتی وەرزشکردن و هەروەها شەوان هەڵبژێرین بۆ کاتی وەرزشکردن دەتوانین بڵێن گونجاوترە وەکو لە کاتەکانی بەیانیان. وەکو وتم بەیانیان ئەکرێ لە پارکێکا بێت لە شوێنێکا بێت سێبەر بێت مەرج نییە ئیلا هەر لەبەر خۆرەوە بێت ئینجا سروشتی وەرزشەکانیش جیاوازە هەنێ وەرزش حاڵەتی کە ئەخوازێت بەڵام بەدەر لە هەموو ئەمانە ئێمە focus مان لەسەر وەرزشکارەکەیە چەنێ جەستەی خۆی ئەناسێ ئەزانێ تا چەنێ ئەبێ وەرزش کا لە کوێیا بیکا، کەسمان هەیە زۆر ئاساییە بەلایەوە لەگەڵ سروشتا ڕاهاتووە لە وەرزەکانی گەرما و سەرمایا وەرزشی خۆی ئەکا بەبێ ئەوەی لێکەوتەی خراپی هەبێ، کەسمان هەیە ئەوە بۆی گونجاو نییە، کەواتە ئەبێ بەدەر لە هەموو ئەو یاسایانە کە دائەنرێن ئەو ڕێنمایانە گشتین، بەڵام لەناو ئەم ڕێنمایە گشتیەدا هەر کەسێ تایبەتمەندی تایبەت بە خۆی هەیە ئەبێ ڕەچاوی بکات، واتە وەرزش ئەگەر بۆ سوودی جەستەیە ئەگەر بۆ تەندروستیە، ئەبێ بزانی ئەمە دانوستاندنە، چی ئەدەی چی وەرەگری، نابێ من بۆ وەرگرتنی سوودێک زیانێکی گەورەتر لە خۆم بدەم. ئەوە پێویستە کە ئەوانەی کە وەرزش ئەکەن هۆشیارییەکی زیاتریان هەبێ بە شێوەیەکی گشتی لەبارەی جەستە و تەندروستییەوە، بە شێوەیەکی تایبەتیش لەبارەی جەستە و تەندروستی خۆیانەوە. زۆر باشە. جەڵدەی گەرما هەندێک جار وەرزشوانان تووشی ئەم حاڵەتە بن دەمانەوێت باسی ئەم حاڵەتەمان بۆ بکەی لە چ کاتێکدا وەرزشوان تووشی ئەم حاڵەتە بێت و زیانەکانی لەسەر ئەم وەرزشوانە چییە بێت؟ ئەوەی کە ئێمە پێی ئەڵێین جەڵتە واتە دەمارەکانی خوێن مولولە باریکەکان زۆر جار بەرگەی ئەو خوێنە ناگرن یانی لەوانەیە مرۆڤ لە کاتی وەرزشکردنا بەهۆی بەرزبوونەوەی لێدانەکانی دڵیەوە بەهۆی تێپەڕبوونی خێراتری خوێن بەناو دەمارەکاندا کاتێک کە دەمارەکان ئەبنە مولولەی خوێن و باریکەبنەوە بەرگەی ئەو ڕۆشتنە ناگرن لەوانەیە دەمارێک بتەقێ ئەوەی کە پێڵێن جەڵتە ئیتر ئەوەیە. ئینجا وەک وتمان ئەگەر ڕەچاوی ئەو حاڵەتانە بکەین ئەگەر بە شێوەیەکی گشتی ڕێنمایەکان ڕەچاو بکەین پاشان هەر کەس وەک وتمان بزانێ تا چەنێ بەرگەی کەش و هەوا جۆرا و جۆرەکانەگرێ ئەو کاتە بە دیوەکەی تریشە ینی بەهۆی سەرماشەوە کەسی وایە ئەڵێن لەبەر ئاوی سارد ئەوەندە دەمارەکانی کرژ بووە لەوانەیە بە شێوەی کە تووشی جەڵتە بووبێت بەڵام وەکو وتم زامنی تەندروستی هۆشیاریە بە شێوەیەکی گشتی بۆ هەموومان. تەمەن چۆن ڕۆڵ ئەبینێ؟ منداڵان، گەنجان، کەسانی بەتەمەن چۆن لە گەرمادا وەرزش بکەن بۆی تەندروستیان بە شێوازێکی خراپ کاریگەری لەسەر دروست نەبێت؟ وەرزشەکان جۆراوجۆرن لە کەسێکەوە بۆ کەسێکە ئەگۆڕێ، کەسمان هەیە وەرزش ئەکا وەکو چێژوەرگرتنێک، وەکو متعەیەک، کەسمان هەیە وەکو پێداویستیەک، واتە چۆن بڵێی پزیشک داوای لێکردووە کە ئەبێ وەرزش کا، وەرزشێکی تایبەتە. من وەکو پیشەی خۆم بەدەر لە وەرزشکردن فەرمانبەرم، ڕایەنەری سروشتیم، معالج طبیعی، حاڵەتێکمان هەیە دەستەواژەیەک پێڵێن ROM واتە هەر جومگەیەک ئاستێکی جیاوازی هەیە ئاستێکی دیاریکراوی هەیە لە جوڵاندا بۆ نمونە جومگەی ئانیشکمان هەیە. لە کاتی کردنەوەیا ئەکرێت تەواو 180 پلە ڕێک بێتەوە، بۆ نوشتانەوەشی تەواو ئەم جومگەیە یانی گۆشەیەکی تیژی زۆر بچووک دروست دەبێ. لە هەنێ حاڵەتا بەهۆی نەشتەرگەریەوە، بەهۆی شکاویەوە، بەهۆی کارەساتی ئۆتۆمبێلەوە، بەهۆی کۆمەڵێ شتەوە ئەکرێ ئەم جوڵەی ئەم جومگەیە وەکو پێویست نەمێنێ، واتە دائەبەزێت، لە کرانەوەیان ناگاتە 180 پلە تا ئەوە نەیەت تەواو ڕێک نابێتەوە، وەکو تر نانوشتێتەوە لەوە زیاتر. تۆ ئەبێ چی پێ بکەی؟ ئەبێ ئەو تەمرینانە بەم کەسە بڵێی، ئەو وەرزشانەی پێ بڵێی کە زیادکردنی ROM ە، بواری جوڵەی جومگەکەیە. ئێستە ئیتر ئەم کەسە ئەزانێ ئەبێ چی بکات. وەرزشکردن بۆ ئەم شتێکی دیاریکراوە، واتە موستەهدەفە، ئەبێ چی بکا. ئینجا وەرزشکردن زۆر جار مەرج نییە بە پەلە پەل و یانی خۆ هیلاککردن و ئەوانە بێ. بۆ نموونە ئەم جۆرە وەرزشەی کە باسی ئەکەم چەند لەسەرخۆ بێ باشترە. وردە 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 هەوڵەیەی ئەم ئاستە زیاتر بکەی چەنێکی ماوە دەست ڕێک بێتەوە هەوڵەیەی ئەمێنیتەوە تیایا ئەو مانەوەیە زامنی دەستەبەرکردنی ئەنجامێکی باشترە بۆ ئێمە ئەگەر بە خێرایی ئاوا بکەی سوودێکی وای لێ نابینی کەواتە مەرج نییە لە کاتی وەرزشکردنا خۆمان هیلاکەین ئەسڵەن ئەو جۆرە وەرزشەی کە پێی ئەڵێن یۆگا ئەگەر بینیبێتمان زۆر لەسەر خۆ زۆر بە هێواشی جوڵەکان ئەنجامەدەن و ئەنجامێکی زۆر باشتریشی ئەبێ ئینجا کشان بۆ ئەم وەرزشە زۆر بۆ ئەم وەرزە زۆر ئاسانە کشانی ماسولکەکان وەکو وتمان ئەگەر لە وەرزی زستانا کرژی زیاتر بێ بەهۆی سەرماوە کەمتر بتوانین ماسولکانمان بکشێنین لە وەرزی هاویندا کەئەنەما خۆمان ئیحمایەکمان کردووە ئامادەین جەستەمان ئامادەیە بۆ کشانێکی زیاتر کشانیش لە زۆر گرفت ئەمان پارێزێ واتە ئەبێ بزانین وەرزش بۆچی ئەکەین کشان بۆچی باشە ینی تۆ لە حاڵەتی ئاسایی ئەگەر کۆمەڵێک کشانت کردبێ ئەو کاتە گەر لە ناکاوێکا قاچت ئەکەوێ بەلایە بەم شێوەیە گرفتێکی وات بۆ دروست ناکا باشە بۆچی چونکە تۆ لە کاتی ئاسایە ئەم کشانانەت کردووە ماویتەوە لەسەری واتە لای تۆ ئەم حاڵەتە ئاساییە ئەگەر لە ناکاویشا وات لێ بێت زەرەرت لێ نایە بەڵام ئەگەر کەسێ تا ئێستا ئامادە نەبووە جوڵەیەکی بە جۆرێ بکا جاری وا هەیە لەو حاڵەتەی کە ڕاهاتووە لەسەری یەک تۆز ئەچێتە دەرەوە گرفتی بۆ دروست ئەکا کەواتە ئەبێ ئێمە خۆمان لەگەڵ کۆمەڵێ بارودۆخا ڕابێنین کە هێشتا نەهاتووەتە ڕێمان ئەگەری هەیە بێتە ڕێمان یانی ئەم وەرزشە هیچ ماندووبوونێکی ناوێ با گەرماش بێت تۆ لەسەر خۆ کشانێکەکەی بۆ نموونە هەر ئەم جومگەی ئانیشکەی کە باسمان کرد چۆن ئەیکشێنی بەم شێوەیە چەند چرکەیەک ئەمێنیتەوە بۆ لای ڕاست بە هەموو لاکانی تر و بۆ سەرەوە و بەڵام. لەسەر ئەو خۆ گەرمکردنەی تۆ باست کرد کە پێویستە وەرزشوان پێش دەستپێکردن بە وەرزش ئەنجامی بدا، کاک عەبدولعەزیم هەندێک جار لە هاوینان بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما وەرزشوانان تا ڕادەیەک خۆ گەرمکردنی پێش وەرزشکردن پشتگوێ دەخەن بەراورد بە وەرزەکانی تر کە وەرزێکی فێنکە یاخود وەرزێکی ساردە. تەبیعەتی گەرما یاخود کەشوهەوایەکی گەرم کاریگەری لەسەر کەمبوونەوەی کاتەکانی خۆگەرمکردن دەکات، کاریگەری لەسەر ئەوە دەکات کە پێویست نەکات وەرزشوان بە ڕێژەیەکی زۆر کشان ئەنجام بدات، بە ڕێژەیەکی گونجاو خۆ گەرم بکات. نەخێر هەر ئەبێ بکرێت هەر پێویستە کشانەکە بەڵام لەم کاتەیە لەوانەیە کاتێکی کەمتری بوێت و لەوانەیە زووتر بگەیتە ئامانجەکەت لە کشانا واتە تۆ مەبەستت ئاستێکە لە کشان بۆ نمونە لەم کاتەیا ئاسانتر تۆ ئەتوانی بنوشتێتەوە بۆ نمونە ئەڵێن لەپی دەستت بگاتە ئەرزەکە بە ئاسانی حتا ئەتوانی زیاتریش وە نییە کەواتە ئێمە سوود لەوە وەرەگرین کەش و هەواکە سازگارە بۆی واتە یارمەتیدەرێکە بۆ کشانەکەی ئێمە، مەعنای ئەوە نییە بریتی بێ لە جێیەوە، جێگەی ناگرێتەوە، کەش و هەوا جێگەی گەرمی کەش و هەوا جێگەی کشان بۆ ئێمە ناگرێتەوە، جێگەی ئیحمامان بۆ ناگرێتەوە، بەڵام وەکو کارایەکی یاریدەدەر ئاسانکاریمان بۆ ئەکا بۆوەی زووتر بگەینە ئەو ئەنجامەی کە ئەمانەوێ لە کشانەوە وەریگرین. زۆر چاکە کاک عەبدولعەزیم. ئێمە باسمان لە گرنگی ئاو خواردنەوە کرد باس لە هەندێک میوە کرد یاخود هەندێک خواردن کرد کە پێویستە وەرزشوان ڕەچاوی بکات و لە وەرزی گەرمادا بیخوا ئەو خواردن و ئەو خواردنەوانە چین کە وەرزشوان نابێت لە پێش وەرزشکردن لە کاتی وەرزشکردن لە دوای وەرزشکردن بە درێژای ڕۆژەکە؟ لە وەرزی گەرمادا بیخوات؟ بەڵێ بۆ وەرزشکار و بۆ کەسێک کە ئەوێ ڕەچاوی تەندروستی خۆی بکا خواردنە خێراکان پزیشکەکان ئەوانەی پسپۆری خۆراکن باشتر ئەو شتانەیان بۆ ڕوون کردووینەتەوە. ئێمە ئەبێ لەگەڵ سروشتا خۆمان ساز کەین. لەم کاتەیا جەستە پێویستی بە ئاوی زیاترە و وەکو وتم خوا وای کردووە کۆمەڵێ میوە لەم کاتەیا هەیە، کۆمەڵێ شت هەیە ئاوی زیاتری تیایە. ئەوانە باشترە بۆ ئێمە چەند fresh بێ، چەند باشتر بێ، نەک کۆمەڵێ خواردنی سوورەوکراو و خواردنی خێرا و یان کۆمەڵێ شتی دەستکرد کە زیاتر دەستکردی مرۆڤی پێوە دیارە. ئێمە شتە سروشتیەکان زیاتر بەکار بێنین و بە تایبەتی ئەوانەی کە لەم وەرزەیا هەن زامنی تەندروستی ئێمە ئەکەن. هەندێک جار وەرزشوان لە پێش وەرزشکردن خواردنەوە وزەبەخشەکان دەخواتەوە یاخود هەندێک جار ئەو خواردنەوانە دەخواتەوە کە ڕێژەیەکی زۆر لە کافاینی تێدایە و ئەمە بێتە هۆی میزپێکردنی تاکەکە. ئێمە دەپرسین لە کاتی وەرزی گەرمادا کاتێک تۆ بە ڕێژەیەکی زۆر ئارەق دەکەیتەوە، ئاوێکی زۆر لە جەستەت بەدەر دەدەی، گونجاوە ئەم جۆرە خواردنەوانە بخورێتەوە؟ دیسانەوە لەگەڵ ئارەقکردنەوەکەدا بە ڕێگەی جیاوازیش ئاوی جەستەت لەدەست بدەیت؟ نەخێر وەکو وتم بەر لە وەرزشکردن هەمانە تەنها وەکو چێژێک بەس وەکو چێژ سەیری وەرزش دەکا بەڵام ئەبێ ئێمە بەدەر لە چێژیش واتە گەر هەنگاوی یەکەمان وەکو وەرگرتن و زامنکردنی تەندروستی جەستەمان بێ ئەگەر ئەو هەدەفە ئەو ئامانجە هاتە دی بۆ ئێمە دوایی وەکو چێژ بێ ئەو کاتە زۆر باشە من ئەزانم بۆچی چێژ وەرەگرم بەڵام ئەگەر چێژەکە لەسەر حسابی تەندروستیم بێ نەخێر. ئینجا وەرزشکردن وەکو وتم ئەو جۆرە وەرزشەی ئێمە قسەی لەسەرەکەین ئەنجامی باشی ئەبێت بەڵام کۆمەڵێ حاڵەت کە ناچارتەکە کە وزە بەخش بەکاربێنی ینی چ پێویستەکە کۆمەڵێ مادە بکەیتە ناو جەستەتەوە دوایی بە زیانەوە لی دەچیت. وشکبوونەوەی ماسولکە لە ئەنجامی تەعویز نەکردن یاخود قەرەبوو نەکردنەوەی ئەو ڕێژە ئاوەی ئەو ڕێژە وزەی لە جەستەی ئێمەدا بەدەر دەچێت لە کاتی وەرزشکردندا بە کوێی دەگەیەنێ کاتێک ماسولکەکان وشک دەبنەوە چ کاریگەریەک لەسەر جەستەی وەرزشوانەکە دروست دەکات لەسەر شێوازی وەرزشکردنەکەی دروست دەکات. بەڵە سروشتی ماسولکە وایە مرونەتی هەیە نەرمیەکی هەیە حاڵەتێکی هەیە ئامادەی کشانە، وەک وتمان جوڵەیەک کە دروست دەبێ بەهۆی چیەوە دروست دەبێ؟ ماسولکە کرژ دەبێت و خاو بێتەوە. ئەگەر ئەو وشکبوونەوەی ڕووبدا وەکو پێویست ئەو جوڵەیەمان بۆ دەستەبەر نابێت. واتە تۆ بە ئاسایی خۆت چاوەڕوانی جوڵەیەکی، بەنیازی جوڵەیەکی بەڵام ماسولکەکە لەگەڵت نایە. ئەو کاتە لەوانەیە پچڕانێک ڕووبدا لە بەستەرەکانا، لەوانەیە شەرت نیە پچڕانی تەواوەتی بێ، بریندارییەکی کەم، ئەویش پلەی هەیە، پلەی یەک و دوو سێ، یاخود بەستەرەکان ژێی ماسولکەی یاخود خودی ماسولکەش لەوانەیە جارجار زیانی پێ بگات. ئەو کاتە ئیتر ئەبێ ماوەیەک وەرزشکار بچێ بەدەم چارەسەرەوە و لە وەرزشکردن بوەستێت و جا بۆچی ئەو شتانە ڕوو بدات؟ وەکو وتم ڕەچاوکردنی ئەم ڕێنمایانە زامنی ئەو تەندروستیەمان بۆ ئەکات و وەرزشکردن بە مەساری خۆیدا ئەڕوا واتە بەرەو تەندروستیمان ئەبا نەک شتێک وەرگریت و لەوە زیاتر ببەخشیتەوە لە پێناویا. زۆر چاکە. هەندێک جار لە دوای وەرزشکردن و لە دوای ماندووبوونێکی زۆر وەرزشوانان یاریزانان دەچنە پێش ئامێرە فێنککەرەوەکان ئەمە دروستە؟ چ کاریگەریەک لەسەر جەستەی یاریزانەکە دروست دەکات؟ ئەوەش دیسان دروست نییە وەکو وتم ئەگەر کەش و هەواکە سروشتی بێ یانی ئەکرێ لە زستاندا لەبەر هەوایەکی ئاسایی دەرەوەدا چەندە ساردیش بێ کەمتر زیانت لێ ئەدا وەک لەوەی لە هاویندا بچیتە بەر فێنککەرەوەیەک. تۆ بە خێرایی ئەو دوو کەشە، ئەو کەش و هەوا جیاوازە ئەگۆڕیت. وەرزشکردن ئەبێ شتێ بە ئێمە ببەخشێ، فێری ئارامگرتنمان کا، فێری بەرگەگرتنمان کا. کاتێک کە جووڵەیەک ئەنجام ئەدەی، بۆ ماوەی ئەوەندە چرکە لەو جووڵەیا بمێنەرەوە کە ئاسان نییە. تۆ دان بە خۆتا ئەگری، ماسولکەکان ڕائەیەنی، ئەم جارە ئەو پلەی ئاسایی ئەبێ بەلاتەوە پلەیەکی زیاتر. هەر ئەم ئارامگرتنە ئەبێ لە کایەکانی تری وەرزش و بگرە لە کایەکانی هەموو ژیانمانا بەکاری بێنینەوە. من کاتێک کە گەرمام بووە بۆچی خێرا بچمە؟ ماوەیەک ئەوەستم کەمێ ئارەقەکەم وشک بێتەوە کەمێ ئیسراحەتەکەم کاتێک کە ئاوە خۆمەوە بە خێرایی نایخۆم و بەڵێ تینووم بووە کەم کەم سەرەتا دەمم تەڕەکەم دەموچاوێکە شۆم کەمێ ئاو خۆمەوە بۆ ئەوەی ئاسایی وەریگرم. گواستنەوەی جەستە لە بارودۆخێکی جیاوازەوە بۆ پێچەوانەکەی بە خێرایی بەبێ ڕەچاوکردنی پلە پلەیی هەم لە کەشی گەرما و سەرمایە یاخود لە کەشەکانی ترا زیانی ئەبێ بۆمان ئەبێ ئاگاداری بین. کاک عەبدولعەزیم حەمە سەلیم ڕاهێنەری جەستەیی سپاس بۆی لەگەڵمان بەشدار بوویت. سپاس بۆ ئێوەش. سپاس. خۆشەویستان وچانێک وەردەگرم و دواتر لەگەڵتان بەردەوام دەبم.